خۆشەویستان سڵاوتان لێبێت. دیارە بێگومان توانا و کارامەیی و لێهاتوویی خوێندکاران لە پڕۆژە زانستییەکانا ساڵ بە ساڵ ڕوو لە زیاد بوونە، بۆیە بە خۆشحاڵییەوە بۆ ئەمساڵیش بیستەمین ئۆڵۆمپیاتی پێشبڕکێی زانستی نێودەوڵەتی عێراق، ئینپۆ، لە شاری سلێمانی بەڕێوە دەچێت بە بەشداری 360 خوێندکاری کارامە و لێهاتوو لە 219 پڕۆژەی زانستی لە بوارەکانی بیرکاری، وزە، زانست، فیزیا، کیمیا، تەکنەلۆژیا، دیزاین زۆر بواری دیکەش لەخۆئەگرێت. بۆیە لەگەڵمانا بن سەرپەرشتیار و تەواوی خوێندکارانی نێو پڕۆژەکە وەرەگرین و ئێوەش بینەری پڕۆگرامەکە بن. بە خۆشحاڵیەوە مامۆستا دەرناخ ڕەئوفمان لەگەڵا بێت کە بەڕێزیان سەرپەرشتیاری بیستەیەمین ئۆڵۆمپیاتی ئینپۆ. مامۆستا با هەر لەوە دەست پێ بکەین بە شێوازێکی گشتی پڕۆژەکان چی لە خۆگرێت، خوێندکاران ئامانجیان چی بوو لەم ساڵیشا بە جۆش و خرۆشەوە بەشدار بوون؟ ئەمساڵ بە سوپاسەوە بۆ دووەمین ساڵە ئۆڵۆمپیاتەکە بە هاوبەشی لە نێوان یونایتد ساینس و زانکۆی سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی سازەکرێت. هەر سێ لامان دەستمان کردۆتە ناو دەست یەکەوە بۆ ئەوەی خزمەتی 360 خوێندکار بکەین. مەبەستم ئەوەیە کە 360 خوێندکار ئەمساڵ لە ئۆڵۆمپیاتەکە بەشدارن، 219 پڕۆژەی جیاوازیان تەڕح کردووە، پڕۆژەکان پڕۆژەی زانستین. مەبدەئی ئەم ئۆڵۆمپیاتە ئەوەیە کە خوێندکاران کێشەیەک بدۆزنەوە لە کۆمەڵگەیا، بتوانن چارەسەرێکی گونجاویش بۆ ئەم کێشەیە بدۆزنەوە، چارەسەرەکە زانستیانە بێت، لە فۆرمی پڕۆژەیەکا بێت. تەبعەن سەروو ئەمە level ێک سەروو ئەمە ئەچێتە قاڵبی توێژینەوە کە ئەمە بۆ خوێندنی باڵا ئەبێت، بەڵام لەم فۆرمایە بۆ خوێندکارەکان ئێمە ئەم ئۆڵۆمپیاتەمان ساز کردووە. هاوشێوەی ئۆڵۆمپیاتە لە سەرتاسەری جیهانا ئەکرێت، زۆرێک لەو وڵاتە پێشکەوتووەکان ئەم ئۆڵۆمپیاتانە بە هەند وەرەگرن، گرنگی زۆری پێن. بۆچی؟ لەبەرئەوەی زاناکانی داهاتوو لەم ئۆڵۆمپیاتانەوە دەرەچێ، ئەو خوێندکارانەی کە با بڵێین بیرۆکەی جیاوازیان پێیە، هەوڵەدەن پڕۆژەی زانستی نوێ بخەنە ڕوو، لەم خوێندکارانە ئەتوانن ببنە زاناکانی داهاتوو. ئەوەی کە ئەمەوێ تەرکیز بکەمە سەر خاڵێک ئەوەیە ئەم ئۆڵۆمپیاتە لە پاڵ لایەنە زانستیەکەی کە خوێندکارەکان پڕۆژەی زانستییان بەرهەمهێناوە، ئینتیمایەکی نیشتیمانی زۆر جوان لە لای خوێندکارەکان گەشەی سەندووە. ئەگەر بەو ناوە بەو. بەو وەجهە نەزەڕەوە تەماشای خوێندکارەکان بکەین ئەبینین هەر یەکەیان معاناتێکی کۆمەڵگایان هێناوە، چارەسەرێکی زانستیانەیان بۆ دۆزیوەتەوە، ئەم چارەسەرە زانستیە وای کردووە چیمان پێ ئەڵێم چارەسەر ئەوە دەرئەخا کە ئەم خوێندکارە وابەستەیەکی بۆ نیشتیمان هەیە، بۆ کۆمەڵگە هەیە، بۆ ئینسانیەت هەیە، بۆ وڵاتەکەی هەیە، بەمەش ئەو شتەمان بۆ دەرەکەوێت کە هەستی بەرزی نیشتیمانی لەلای خوێندکارەکانمان لەلای. ئەو چینەی کە لە خوێن با بڵێین لە ناوەندی و ئامادەییان ئاستێکی نیشتمانی زۆر بەرزیان هەیە، ئەوە زۆر زۆر ئێمەی دڵخۆش کردووە بەڕاستی. لایەنێکی تر کە ئەمەوێ ئاماژەی پێ بەم لە ئەم خوێندکارانە خەڵات دەکرێن ئەم 219 پڕۆژەیە 10% پڕۆژەکان خەڵات دەکرێن بە مەدالیای ئاڵتوون، 20%یان خەڵات دەکرێن بە مەدالیای زیو، 30%یان خەڵات دەکرێن بە مەدالیای برۆنز. دواتر. کە ئەمە زۆر دڵخۆشکەرە ئەبێ ئاماژەی پێ بکەم، ئەو خوێندکارانەی کە مەدالیا بەدەست دەهێنن، براوە دەبن، ئێمە زەمینەسازییان بۆ کەین تاکوو بتوانن بڕۆنە دەرەوەی وڵات، لە دەرەوەی وڵات هاوشێوەی ئەم ئۆڵۆمپیاتە هەیە کە وەک باسم کرد بە ناوی کوردستانەوە، بە جل و بەرگی کوردییەوە، بە ئاڵای کوردستانەوە پێشبڕکێ لەگەڵ جیهانا بکەن، خوێندکارانی جیهانا بکەن. پار ساڵ خوێندکار دوو خوێندکارمان بە پڕۆژەیەک چوونە وڵاتی لیتوانیا، دوای ئەوەی کە چوونە ئەوێ خۆشبەختانە مەدالیای ئاڵتونیان بەدەستهێنا، یەکەم بوون، دواتر هاتنەوە سەری ئێمەش و دایک و باوکیش و خۆشیان و وڵات و نیشتیمانیان بەرز کردەوە بەم شێوەیە. ئەوەی کە ئێمە دەیکەین لەم ئۆڵۆمپیاتە زەمینەسازییەکە کە خوێندکارەکان ئەو بیرۆکانەی کە پێیانە چەکەرە بکات میوەیەکی جوان ببەخشێت، میوەکە بۆ مرۆڤایەتی بێت، بۆ وڵاتەکەمان بێت. خۆشەویستان لە ئێستای خوێندکارە بەشداربووەکان لەگەڵمانن زانیاریان لێ وەرەگرین لەسەر تەواوی پڕۆژە زانستیەکانیان. سڵاو لێ بێت تۆم کاتت باش بێت هەر با لەوە دەست پێ بکەین باسی پڕۆژە زانستیەکەتم بۆ بکە باس لە چیەکە؟ سەرەتا بەخێراتنی کەناڵەکەتان ئەکەم و ئێوەش بەخێر بێن. ئێمە پڕۆژەی ئێمە ئامانجی سەرەکیمان لەم پڕۆژەیە پارێزگاری کردنە لە مادە خاوەکان، یەکێ لەو مادە خاوە گرینگانە ئەویش ئاوە. لێرە ئاوی ئاوەڕۆی ئەم پڕۆژەیە دووبارە ئەگەڕێنینەوە بە دوو ڕێگا ئێمە پاڵاوتنەکەی بۆ کەین ڕێگای پاککردنەوەی ئاوەکە ڕێگایەکیان تێچوویەکی کەمتری ئەوێ ڕێگایەکیان تێچوویەکی زیاتر ئێمە بە تێچووە کەمەکەیان باسی ئەکەین کە لێرە کە ئاوەکە پاک کرایەوە فلتەرێکە ئەم فلتەرە وا ئەکات کە تەنها تەنۆلکەی ئاو پیایە تێپەڕ بێت تەبعەن دوای ئەوەی کە ئەم ئاوە پاک کرایەوە ئەتوانرێت بۆ ئاودانی پڕۆژەی سەوزایی هەر پڕۆژەکەی خۆی بەکار بهێنرێتەوە لە هەمان کاتە بۆ پڕکردنی مەلەوانگە، بەڵام ئەم ئاوە کە پاک کرایەوە گونجاو نییە ڕاستەوخۆ بخورێتەوە، بۆیە پێویستە کاتێک کە بۆ مەلەوانگەکان ئاوەکەیمان تێکرد پێویستە مادەی کلۆری تێکرێت لەبەرئەوەی ئەگەری چوونە ناو لەشی مرۆڤی هەیە، لە هەمان کاتا ئەو ئاوەش بۆ فریاکەوتنە فریاگوزارییەکان لە کاتی ئاگر کەوتنەوە و ئەمانە ئەتوانرێت بەکار بهێنرێت. و هەروەها ئەم لە ڕێگەی ئەم ئاوەی کە پاڵاوتمان و بەکارمان هێنا ئەتوانرێت تەزووی کارەباشی لێ بەرهەم بهێنرێت. ئەم تەزووی کارەبایە بڕەکەی ڕەنگە ئەونە زۆر نەبێ بەشی کارەبای دانیشتوانی هەموو پڕۆژەکە بکا، بۆیە تەنها بەشی ئەتوانین بڵێین گڵۆپەکانی سەر شەقامی پڕۆژەکە ئەکات. ئێمە ئامانجی سەرەکیمان لەم ئەم پڕۆژەیەوە کە ئەو ئاوە بە هەدەر نەچێت و دووبارە هەر لە پڕۆژەکە خۆیا بەکار بهێنرێتەوە، چونکە ئەم ئاوە ئەگەر وای لێ نەکرێت تێکەڵ بە بەنداو و بە. تێکەڵ بە بەنداو یاخود بە شێوازی ئاوی وەسوو کە زەرەرمان پێگەیەنێ. هەروەها بۆ کشتوکاڵیش ئێمە بۆ ئاودانی کشتوکاڵیش بەکاریەت. لێرە سێ نموونەمان هێناوە لەو ڕووەکی کشتوکاڵیەکەی کە ئەتوانین بڵێین بەم ئاوەی کە پاکمان کردۆتەوە ئاو دراوە. یەکێ لەوانە ڕەگی ڕێواسە و ڕەگی داربەڵەک و جاترەمان هەیە. ڕەگی ڕێواس بۆ چارەسەرکردانی بۆ دابەزاندنی شەکرە بەکاریەت. بەڵام تێبینیەک هەیە لەسەری ئەو کەسە ئەبێتە هۆی دروستبوونی بەردی گورچیلە بۆیە لە هەمان کاتە ئەو کەسانەی کە غودەیان هەیە نابێ بیخۆنەوە باشە جا ترەکەمان لەگەڵ ڕەگی داربەڵەکەکە بێکەوە بۆ دابەزاندنی زەخت بەکاریە لە هەمان کاتە جاترەکەمان بەتەنیا بۆ بەرزکردنەوەی شەکرە و شەکرە بەکاریە بۆیە ئەو کەسانی کە کێشەی زەخت و شەکرەیان هەیە نابێ بیخۆن. یەکێکی تر لەو پڕۆژانەی کە ئەیبینن سوود وەرگرتن لە ئاوە بە وزەی کارەبا، با بزانین چۆن ئەچینە لای خوێندکاران. سڵاو لێ بێت باس لە پڕۆژەکەو بکە. پڕۆژەکەی ئێمە چۆنە؟ ئێمە لە ڕێگەی خۆرەوە مەنجەڵێک گەرمەکەین یا هەر بوخارێک گەرمەکەین، ئیتر ئەو بوخارە بەرێینە ناو هینێکەوە، دینەمۆیەکەوە یا تورباینێکەوە کارەبا دروست دەکەین، ئیتر ئەو کارەبایە زۆر زۆر پاکە وەکو کارەبای تر نییە، ئاوەکەشی کە تیایەتی ئەیکەین هەڵمەکەی کە تیایەتی ئەیکەینەوە بە ئاو، ئیتر یانی ئەو کارەبایە کە دروست دەکەین لە کارەباکانی تر پاکترە و هەرزانتریش ئەکەوێت و ئەشیاکانی بەردەستە. ئەم کاتەتان باش بێت و بەخێربێن، سەرەتا پڕۆژەکەم ناوی UDNA Umbrella Dealing the Process of a Hot and a Cold Air واتە چەتری پێویستی ڕۆژانەبوونی هەوای گەرم و سارد. من ئێستا دوو ڕستەتان پێڵم هەوڵبەن ئەو دوو ڕستەیەتان بیر نەچێتەوە لەبەرئەوەی وەڵامی هەموو ئەو پرسیارانەیە کە خۆتان دەتانەوێ. یەکەمیان داهێنانێ بۆ مێژوو مرۆڤایەتی و داهێنانێ بۆ دووبارە زیندووکردنەوەی سروشت. و هەروەها من یەکسەر ئامانجەکەیتان پێڵم ئایا ئەو کەسانە کێن کە سوودی لێ دەبینن؟ لە ڕاستیدا هەموو کەسێ سوودی لێ دەبینێ بەڵام زیاتر لە چوار کەس زۆر سوودی لێ دەبینێ یەکەمیان ئەو کەسانی کە خاوەن پێداویستی تایبەتن و هەروەها دووەمیان ئەو کەسانەی کە بژێوی ژیانیان لەسەر شەقامەکان پەیدا دەکەن. هیچ کێشەیەکیان بۆ دروست نابێت لەبەروی ئێمە ئەڵقەمان بۆ دروست کردوون ئەڵقەکە پتەوەکەین بۆی بتوانێت ئەو شتێک کە پێیەتی بیکاتە ئەوەوە دەبەبێت یاخود گوڵ بفرۆشێت هیچ کێشەیە نیە و پێشکەشیان ئەکات و بۆیان ئاسان ئەکات و هیچ کێشەیەکیان نابێت لە ڕووی گەرما و سەرماوە چونکە ئەم چەترە پارێزگاری لێ دەکات سێمیشیان ئەو کەسانەی کە پێداویستیەکانی ژیانیان لە بازاڕ دەست دەکەوێت چیتر پێویست ناکە خەم بخۆن لەبەرئەوەی لە هاوینە نە گەرماتان ئەوێت و نە لە زستانیشا سەرماتان ئەوێت لەبەرئەوەی ئێمە تەبریتی چەترمان هەیە شتێکی نوێیە لەبەرئەوەی ئەمڕۆ داهێندرێت. کە لە هاوینە بەهۆی تاقی شەمسیەوە دەبێت و لە زستانیشا بەهۆی heater ێکی بچووکەوەیە. ئەو کەسانی کە پێداویستیەکانیان ئەکڕن ئەتوانن لە ڕێی ئەم ئەڵقانەوە سوودی لێ ببینن. ئەڵقەکەش تاکوو 2 کیلۆ هەڵەگرێت هیچ کێشەیەکی نییە. کۆتا کەسیش کە سوودی لێ دەبینێت ئەو کەسانەی کە ژینگەپارێزن ڕێ لە پیسبوونی ژینگە دەکرن. دەتوانن سوودمەند بن لێیان، ئەو کاتە ئێمە ئەڵقەیەکی تایبەتی بۆ دروست دەکەین، چیتر پێویست ناکات ئەو پێداویستیانەی کە بۆ ژینگە پاککردنەوەکە پێیەتی لەو سەر دایبنێت و خۆی بڕوا بۆ ئەو سەر، بە ئەڵقەکەوە ئەبێت و کارەکەیان بۆ ئاسان ئەبێت. ئێمە پڕۆجێکتەکەمان ئەمساڵ هەم فیزیایی و هەم ژینگەییە، ساڵانە بەپێی ئامارەکانی هاتوچۆی سلێمانی 10,000 مردن ڕوو ئەیەن بە بۆنەی ڕووداوەکانی هاتوچۆوە کە بە زۆری لەسەر جادە گشتیەکان ئەکرێن لە کاتی شەودا، ئەمەش هەڕەشەیەکی گەورەیە بۆ سەر وڵاتەکەمان چونکە ئێمە ڕۆژانە شۆفێرەکانمان ئەم جادە گشتیانە بەکارئەیەنن لەبەرئەوەی ئێمە حەزمان کرد چارەسەرێک بدۆزینەوە بۆ ئەم کێشەیە لە ڕێگەی spring ەوە لەوانەیە ئێوە لە خۆتان بپرسن بۆچی spring یان چۆن spring ئێمە حل ئەکات ئێمە یین ئەگەر جادە گشتیەکانمان لە بەینی 30 بۆ 50 مەفرەزەی تیا بێت و 30 هەزار سەیارە بەلانی کەمەوە بە تیایا بڕوات ئەکاتە 120 هەزار زەختکردن لەم spring ە. ئەم spring ە ڕێژەیەکی هێزی وزەی پۆتێنشاڵی لاستیکی تیایە کە ئێمەین لە ڕێگەی دینەمۆیەکەوە ئەم هێزە پۆتێنشاڵە لاستیکیە ئەگۆڕین بۆ هێزی وزەی جوڵەیی و کارەبای لێ بەرهەمێنین. ئەم کارەبایەش بەکارێنین بۆ ڕووناککردنەوەی جادە گشتیەکانمان و بەپێی هاوکێشە حلکردنەکانی ئێمە بۆمان دەرکەوتووە کە 500 کیلۆمەتر لە کارەبا ئەتوانین بەرهەم بێنین لە یەک ڕۆژدا بۆ بەپێی ئەم procedure ی کە باسمان کرد. بێگومان ئامانج لە خستنەڕووی تەواوی پێشبڕکێ زانستییەکان دەرخستنی توانا و لێهاتوویی خوێندکارانە لە پڕۆژە زانستییەکانە، هەر بۆیە بەشداری پێکردنی خوێندکاران ئاستێکی باشی خوێندکاران لەم پێشبڕکێ زانستیانەیە دەرئەخات و لە هەمان کاتا لە کۆتایی هاتنی پێشبڕکێکەش خوێندکاران بڕوانامە و مەدالیای تایبەتیان پێ بەخشرێت و و لە هەمان کاتا هەماهەنگیشیان ئەبێت لەگەڵ خوێندکارانی وڵاتانی دەرەوە تا بتوانن ئەو لینکە دروست بکەن یاخود ئەو پەیوەندیە دروست بکەن لە پێشبڕکێ زانستیەکانا خوێندکارانی خۆمان بچنە دەرەوەی وڵات و لە هەمان کاتا خوێندکارانی وڵاتانی دەریشەوە بێنە ناوخۆی هەرێمی کوردستان و سوود لە ئەزموون و کاری یەکتر وەربگرن لە پڕۆژە زانستیەکانا.